سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش ئەزیزان، دووبارە جەژنی قوربانتان پیرۆز بێت. ئومێدەکەم یەکەم ڕۆژی جەژنتان بە باشی تێپەڕاندبێت لە دووەمە ئینجا کاتی ئەوەیە کە بچینە دەرەوە، بەس هەنێ جاریش ئەڵێن لە جەژنی قوربانا مەچنە دەرەوە، لە ماڵەوە بمێننەوە گۆشتی قوربانیتان بوێت. بۆ ئەم شەویش پڕۆگرامێکی زۆر تایبەتمان ئامادەیە لەگەڵ دوو دەنگی زۆر تایبەت کە دڵخوازی ئێوەیە، هەمیشە بە گۆرانیەکانی دڵتان خۆش دەبێ هەڵدەپەڕن، هەڵبەت ڕیتم و تایپی شادن. ئەمشەو هەوڵەدەین ئێمەش لەم پڕۆگرامەیە شەوێکی خۆش، ئێوارەیەکی خۆش پڕ لە میوزیک و گۆرانی بەسەر بەرین لەگەڵ دوو هونەرمەندی لاو و دەنگخۆشی شاری کەرکوک کە هەمووتان ئەیناسن، یەک لەوانە بەڕێز کاک عەلی ڕەمەزان لەگەڵ ئەحمەد واجد. بەخێر بێن و جەژنتان پیرۆز بێ. کاک ئەحمەد با لە تۆوە دەست پێ بکەم. خێرنداربی زۆر سپاس. جەژنە پیرۆز بێ. جەژنی ئێوەش پیرۆز بێ. بەخێراتی زۆر دڵخۆشم بۆ یەکەم جار پڕۆگرام لەگەڵ هەردووکتان ئەکەم. ئومێد دەکەم پڕۆگرامێکی باش بێت. دەست خۆشی بەرنامەکەت لێکەین هەمیشە لە جەژن و خۆشی و شادیا بن هەموو لایەک جەژنی قوربانتان لێ پیرۆز سەرەتا لە جەنابت و ستافی کەناڵی کەرکوک هەمیشە لە جەژن و خۆشی بن. یاخوا بەخێر بن. جەژن چۆنە لای ئێوە؟ چ تایبەتمەندیەکی هەیە؟ هەڵبەت لە چینێک بۆ چینێکی تر قەیسی و فاسۆلیا و برنج باشە، هەڵبەت لە چینێک بۆ چینێکی تر، لە کەسێک بۆ کەسێکی تر جەژن ئەگۆڕێ. ڕەنگە منێکی پێشکەشکار جەژن هەر لە پڕۆگراما بم، چوزانم کارمەندێکی هاتوو چۆیە یا ئەوانی کە ئیلتیزامات و دەوامیان هەیە ڕەنگە بۆ ئەوان جیاوازتر بێ، بەشێکیان دەوامیان بەرەکە. بزانم ئێوە لە جەژنەکانە ئەوە هیچ پڕۆگرامەکەن بەچیەوە زیاتر مەشغوڵە بن یان جەژن دانێن بۆ خۆشی و دەرچوون و خۆتان؟ بۆنەکان حەفلات و هەموو شتێک زیاد دەبێت، ینی ڕەنگە ئێواران لە حەفلە بین شەوان لە گا دەبین. دانیشتن. دانیشتن و گەعدۆ ئەمان بە ڕۆژی تر یەکەم ڕۆژی جەژن حتمما ڕۆژەکانی ئەوە سەردانی خزم و برادەر و کەسەکانەکەی. ئاخر جەژنی قوربان جیاوازە لەگەڵ ڕەمەزانە. چۆن یانی؟ ئەی ڕەمەزان ئەتوانی دەرچی بەس قوربان ئەڵم با لە ماڵەوە بین لای گۆشتەکەمان لە دەست چیە؟ قوربانی قەسابی کێشەمان نییە. ئاوا ئەبێ خێرکەن مادام چاوەڕێی خێر نەکەن. گەورە قبوڵی کە ئیشەڵا. ئیشەڵا حتمما حتمما جەژنی قوربان هەر بەوە ناسراوە نا؟ چیمان حازرە؟ چیمان بۆ ئەڵێن؟ وەڵا کاک ئەحمەد گوێی لە گۆرانییەک بووە من نازانم ئەسڵی گۆرانییەکی گۆرانییەکەی بەڵام لە ماوەش زۆر باش ڕۆی بە دەنگی کاک شیروان عەبدوڵڵا. سۆزی دڵی بێ ئاگا. دڵی بێ ئاگا. میتر من بە شتی خۆم پێشکەشتانەکەم ئەویش بەو شتانەی ئەوە. ئەها یانی فۆلکلۆرێکە. هەرێکە و بە ستایلی خۆی بەڵام گۆرانی سۆزی دڵی بێ ئاگا. بەڵێ. باش. یەکەم جارێ هیواین پێشکەشە بۆ ئێوە پێشکەشە بۆ کەناڵی کەرکوک. باشە بەو هیوایەین کاک شیروان عەبدوڵڵا و ئەو کەسانی دیکە حەز بەم گۆرانیە دەکەن گۆرانەکەیان بەدڵ بێت، بینەری پرۆگرامەکە بن. با بێک و گوێمان لێبێت. ئەی سۆزی دڵی بێئاگا لە دڵ تێناگە جارێ، کاتێ ئەڕۆم بەڕێدا نامۆیم لێ دەبارێ، نیگەی چاوت جەلادە دەستم ئەدا لە دارێ، یەک بزە سەر لێوی تۆ نادەم بە مشارێ، یەک بزە سەر لێوی تۆ نادەم بە مشارێ. ئای دڵداریت لەگەڵ کردم بەس بە دڵ و گیان نەبووی، ماڵی منت وێران کرد کۆتاییەکی جوان نەبووی، بۆ دووری و لێکدابڕان قەت چاو پڕ گریان نەبووی، هەر خەمت بۆ زیاد کردم لابەری خەمان نەبووی، شێت بووم لە چاوەڕوانی شەوێک لام میوان نەبووی، دیوانێکم بۆت نووسی بۆ شعرم شایان نەبووی، ڕەنجی دنیام بۆت کێشا شایەنی سوتان نەبووی، ڕەنجی دنیام بۆت کێشا شایەنی سوتان نەبووی. ئای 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 زۆر دەمێکە تامەزرۆی سەرسنگی و ئەگری زەیتۆم لە داخی بێ مەیلەکەت ئەلێم سەفەر کەم بڕۆم هێندە دوا عەشقت کەوتوم هێزی تیا نەما ژنۆم جارێ وەرە جێژوانم من غەم نەماوە نەیخۆم جارێ وەرە جێژوانم من غەم نەماوە نەیخۆم. ئای گۆرانی دنیام سڕی لاوینی چاوی تۆ دەرو دیواری ماڵم دژنووسی وە ناوی تۆ دنیای من ڕووناگەکەی وەک زەردە هەتاوی تۆ ژیانم ئاڵۆزاوە وەک زوڵفی ئاڵۆزای تۆ ڕاستە لێم دوور کەوتیەوە لە پێش چاو نەماوی تۆ بەس بزانە لە دڵما ئاوا هەڵقوڵاوی تۆ وەک کانیاوی لە کێوی ناخم هەڵقوڵاوی تۆ شێتە بم گەر بزانم گوڵم بۆن کراوی تۆ شێتە بم گەر بزانم گوڵم بۆن کراوی تۆ. سڵاو لە کەناڵی کەرکوک سڵاو لە پەیمان خان. زۆر دەمێکە چاوەڕێی یەک نام و یەک تێلی تۆم چۆن دڵت دێ لە دوای خۆت ئەم خەمە جێ بێڵی بۆم هەتا جارێ دێتە لام هەزار جار لە ڕێیە ڕۆم بەم دووری و دابڕانە مەمکە بە دوژمنی خۆم بەم دوور و دابڕانە مەمکە بە دوژمنی خۆم. ئەرێ سۆزی دڵی بێ ئاگات لە دڵ تێناگا جارێ. کاتێ ئەڕۆم بە ڕێدا نامۆیم لێ ئەبارێ. نیگەی چاوت زەلادە دەستم ئەدا لە دارێ. یەک بزەی سەر لێوی تۆ نادەم بە هەموو شارێ. یەک بزەی سەر لێوی تۆ نادەم بە هەموو شارێ. دەستتان خۆش بێت دەنگتان خۆش بێ هەر بژین زۆر جوان تاوەتەوە ئومێدەکەم بینەرانیش بە دڵیان بێت و سوپاسی تایبەت بۆ ژەنیارەکانیشمان هەڵبەت گۆرانێکە و پرۆگرامەکە بەوانەوە جوانە کاک ئاراس دوو کاک ئاراسمانەیە هەڵبەت کاک ئاراسی کیبۆرد و کاک ئاراسی کەمان هەر بژین لە تای پرۆگرامەکانە هاوکارمان و لەگەڵمان ئەم گۆرانیە trend ە تا ئێستا شەر trend ە لە social media سۆزی دڵی بەیاگە ئێوەش update ێکتان کردەوە. ئەرێ وەڵا. نا. کاک ئەحمەد. ئینشاڵڵا بە دڵیانە بێ. ئیشاڵڵا بە دڵیان. با بێمە لای جەنابت. پێم بڵێ ژیانی هونەری چۆن بەڕێکەی؟ بە چیەوە خەریکیت؟ چۆن هونەرەکەت تێ ئەپەڕێنی ئەگوزەرێنی؟ هونەری مەشغوڵ حەفلە و تشتین شایی شاییمان زۆر ئێمە. وەڵا دان مەشغوڵین لەگەڵ دانیشتن و گەعداد و شایی. بەڵێ. ئەی زیاتر ئاهەنگەکەی؟ بەڵێ. تا چەند خواست لەسەر گۆرانیەکانتە؟ هەڵبەت تۆ بە سێ زمان گۆرانی ئەڵێی. بەڵێ عارەبی و کوردی و تورکمانی. سێ زمانەکەشە باشە. بەڵێ. کاک عەلی ئەی تۆ زمانەکان چۆنن باشی؟ وەڵاهی باشم من لەگەڵی؟ ناتوانم گۆرانی پێ بڵێم یانی لەبەرئەوەی زۆر وازح نییە. بەس تێگا. تێگەم. ئەی ئەتوانی قسەی پێ بکەی؟ نا. قسەش ناتوانی. تێگەم ئیستا تۆ ئەحمەد قسەکە نەزانم ئەڵێن چی بە عەرەبی. منیش نازانم کێشەکە ئەوەیە. فێرتانەکەم. باشە لە ئاهەنگەکانا بۆ نمونە چیتە ئاهەنگی کوردەوە هەر داوای گۆرانی کوردی ئەکەن؟ داوای گۆرانی تورکمانیش ئەکەن. ئەی بۆ نمونە لە ئاهەنگی تورکمانی لە هی عارەب داوای کوردی و کوردیش ئەکەن بەڵێ. زمانەکانی تریش ئەکەن؟ وا فێر بوون یان من کە دەرچووم تورکمانی و کوردی و تێکەڵ جۆرجینا و هەمووی. دروستە من تۆزە سەر لەوە دەرناکەم لەبەری ئیشی هونەری خۆتان ئەو ناوانە تایبەتە بە ڕیتم و ستایلەکانەوە. کاک عەلی تۆ بە چیەوە سەرقاڵی؟ هەر وەکو کاک ئەحمەد بە ژیانی ڕۆژانەوە ئیتر چی ژیانی ماڵ بێ چی دانیشتن و شت هەبێت ئەچین و ئیتر ئەگەر نەشبێ هەر لە ژیانی یاسایی وەکو هاوڵاتیان. باشە بۆ نمونە هونەرمەندەکانی دیکە لە ستایلەکانی تر بۆ نمونە کلاسیک ڕەنگە بەردەوام پێویستیان بەوە بێت کە تەمرینی سەوت بکەن. وانە هەندێک سۆڵفێج بکەن نا؟ ئێوەش هەر بە هەمان شێوە پێویستتان بەوە هەیە یان؟ نەوەڵا منیش. بۆ؟ مەشغوڵ حەفلە و تشتینە. نا مەبەستم ئەوە نییە کە بڵێم خۆت کاتی بۆ دانێی، هونەرەکەی تۆ، ڕیتمەکەی تۆ کە تۆ ئێوە گۆرانیبێژی میلین بە هەمان شێوە پێویستتان بەو تەمرینانە ئەبێ یان نا لەبەری ڕۆژانە ئێوە دانیشتنەکەن ڕەنگە شەو ئاهەنگ بکەن؟ بە حەقت پێویستە بێ. هەموو گۆرانیبێژ پێویستی بێ. پرۆڤە تەمرینات زۆر زۆر گرینگە. چوو تۆ پێش ئەوەی بەرنامەیەک ڕێک بخەیت یان دانیشتنێک ڕێک بخەیت زۆر گرینگە مەسەلەن تۆ شتی تازەت هەبێ ئیشی لەسەر بکەی گرینگە. تا چەند موهیمە لە بۆنە و یادەکانا بابەتی تازەشتان هەبێ؟ زۆر گرینگە ئەوەیان کاک ئەحمەد تۆزێ لەوەیان ئەکتیڤترە من لەوەیان تۆزێک ئەکتیڤ تۆ زۆر لەگەڵ بۆنەکانا ناڕۆی بڵێی با بۆ پێش جەژن بەرهەمی تازە؟ نەوەڵا ئەو شتانەم نیە. ئەی تۆ کاک ئەحمەد؟ وەڵایی من زۆر ئەکتیڤم ئەچمە ستۆدیۆ. ستۆدیۆی عەلیم زەبرمەخ لێرەوە سڵاو و ڕێزم هەیە بۆی. هەست دەکەم تۆزێ دەربڕینەکانت ڕەنگە لەبەری زمانت تێکەڵە. ئەرێ وەڵا تۆزێ. لە ڕستەیەکا ڕەنگە بە کوردی و عەرەبی و تورکمانی قسە بکەی. ئەرێ بەخوا. وابزانم لە ڕستەکەی منیش هەر تێنەگەشت یانی جوملە. باشە. تێگەشتم. باشە با بچینە گۆرانییەکی تۆ گوێمان لە گۆرانییەک بێ و دواتر بێینەوە. گۆرانییە فلکلۆر پێشکەشە بۆ ئێوە. کوردییە نا؟ بەڵێ. با گوێمان لێ بێ. ئەی بەڵام ئەی بەڵام یەرە سەدا ئیتر تمام یەرە سەدا. یەرە سەدا ئیتر تمام یەرە سەدا. Ürəkdən bir ağacaysan Olaşı yarasa da Bundan sonra o yara Yaramam yarasa da Balam ey balam. ئەی بەڵام مەناد ئەحمەد لیم حەیات زەحمەت لیم. گێت و مەنادێ مەدەن دۆنن زەو ڕەحمەتیام بەڵام بەڵام ئەی بەڵام بەڵام ئەی بەڵام سەنە دۆغانانەیە قوربان. ئەتۆم ناوێ ئەتۆم ناوێ دۆستم هەیە ئەتۆم ناوێ ئەتۆم ناوێ ئەتۆم ناوێ دۆستم هەیە ئەتۆم ناوێ تازە بەماخیری عومرم دڵی خۆم نەخەمە داوێ تازە لەواخیری عومرە دڵی خۆم نەخەمە داوێ. بە کچێکم وت حەزم لێتە وتی بڕۆ خاڵم شێتە بە کچێکم وت حەزم لێتە وتی دەبڕۆ خاڵم شێتە ئەمن شێت نیمە تۆ کاسی با خاوەنی خۆت ناناسی ئەمن شێت نیمە تۆ کاسی با خاوەنی خۆت ناناسی ئەتۆم ناوێ ئەتۆم ناوێ دۆستم هەیە ئەتۆم ناوێ ئەتۆم ناوێ ئەتۆم ناوێ دۆستم هەیە ئەتۆم ناوێ تازە بەماخیری عومرە دڵی خۆم نەخەمە داوێ تازە بەماخیری عومرە دڵی خۆم نەخەمە داوێ. Sana dedim dile gel. İnanmadım gelse gel. Sana dedim dile gel. İnanmadım gerçeğe ey balam. Kız gitti barık gidaydı gidaydı. Ahmet kimin bir tegel Balam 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 ey balam balam ey balam. Seni doğana neye kurban? چوومە ماڵی چوومە ماڵ بابی یارەکەم هەر لەسەر قۆڵی پارەکەم. چوومە ماڵ بابی یارەکەم هەر لەسەر قۆڵی پارەکەم. ئەگەر بمدانێ مارەیکەم بە دەردی ئەو دڵم چارەکەم. ئەگەر بمدانێ مارەیکەم بە دەردی ئەو دڵم چارەکەم. ئەتۆم نایێ ئەتۆم نایێ دۆستم هەیە ئەتۆم نایێ. ئەتۆم نایێ ئەتۆم نایێ دۆستم هەیە ئەتۆم نایێ. تازە بەماخیری عمرە دڵی خۆم نەخەمەداوێ. تازە بەماخیری عمرە دڵی خۆم نەخەمەداوێ. دەست خۆش هەر بژی کاک ئەحمەد گیان تێهەڵکێشێکی زۆر جوان بوو مەقامێکی تورکمانی و گۆرانێکی فۆلکلۆری کوردی پێم بڵێ کێت ناوێ؟ وەڵا کەسم ناوێ فکرم سافە. کەست ناوێ؟ کەس کەس یان کەسێکی تایبەت هەیە بڵێی نامەوێ؟ نا وەڵا تایبەتش نییە بەس فکرمان سافە. ئەی کەس نییە تا بڵێی نامەوێ؟ ئەوە مەبەستەکەتە نا؟ کەسم نییە. نە ڕۆشتوویە. ئەی تۆ؟ دەنگ و باس چییە؟ زۆنن. چی هەیە بۆ ڕۆشتۆکەت؟ ئەوە ئەوە خەتای من نییە تۆ خۆت هاتی ناو مەوزوعە وانە کاک ئەحمەد؟ ئەبێ لێی پرسم ئەویش. من بە یەک شتێک بچۆ تۆڵت وتت چی دێ بۆ ڕۆشتۆکەت؟ ئەڵێم کەسێک تۆی بوو یان تۆی خۆش بوێ ناڕوا. وایە. بۆیە ڕۆشت و ئەوانە نییە. کە ڕۆشتیش پێویست ناکا هیچ هەبێ بۆی نا؟ پێویست ناکا هیچی هەبێ و هیچ هەبێ. دروستە دروستە. با بینە لای تۆ کاک عەلی بەسەرش بێ سەرەتا. بچینە گۆرانیەکی تۆ جا دواتر بڕگەیەکم ئامادەیە چینە ئەو بڕگەیە بەس پێم بڵێ جارە چیمان پێشکەشەکەی گۆرانێکە خاوە سەریعە سامبایە گۆرانێکی خۆمە و تازەیە. تازەیە وتوتە لە شوێنی تر یان یەکەم جارە لێرەوە ئەڕوا؟ باش با گوێمان لێ پێشکەشتان بێ بە جەنابت و بە ئەو کەناڵە جوانە کەناڵی کرد. ئەم گۆرانیەی کاک عەلی یەکەم جارە لێرەوە ئەڕوا با بەیەکەوە گوێمان لێ بێ فەرموو. بەس نەبی ئازیزەکەم ئەم غوربەتە دڵ لە تاوان و فیراقت لەت لەتە بەس نەبی ئازیزەکەم ئەم غوربەتە دڵ لە تاوان و فیراقت لەت لەتە تازە دوای تۆ بەختەوەر بوون زەحمەتە من تێناگەم لەم غرورەی تۆ هەتە من تێناگەم لەم غرورەی تۆ هەتە هەتا کەی هەر چاوەڕوانی تۆ بکەم دەردی دڵ بۆ وێنەکانی تۆ بکەم لێم گەڕێن با سەیری جوانی تۆ بکەم. سەختە بیر لە دابڕانی تۆ بکەم، سەختە بیر لە دابڕانی تۆ بکەم. هەست بە ساردی تۆ کەم ئەتوێمەوە، شەو لە کۆڵانی خەیاڵ ئەخولێمەوە. هەست بە ساردی تۆ کەم ئەتوێمەوە، شەو لە کۆڵانی خەیاڵ ئەخولێمەوە. من لە ناو گۆڕیش بەرەو تۆ دێمەوە، ئاگریش بی لای تۆ حەسێمەوە، ئاگریش بی لای تۆ حەسێمەوە. هەتا کەی هەر چاوەڕوانی تۆ بکەم، دەردی دڵ بۆ وێنەکانی تۆ بکەم، لێم گەڕێن با سەیری جوانی تۆ بکەم، سەختە بیر لە دابڕانی تۆ بکەم، سەختە بیر لە دابڕانی تۆ بکەم. تۆش لەسەر دڵ بووی بە حەسرەت و برین، لێم حەرام بێ دوای تۆ خۆشی و پێکەنین. تۆش لەسەر دڵ بووی بە حەسرەت و برین، لێم حەرام بێ دوای تۆ خۆشی و پێکەنین. چارەنووسی پڕ لە تەنیایی و گرین، کوا ئەگونجێ ژینی هەژاری و ئەوین، کوا ئەگونجێ ژینی هەژار و ئەوین. هەتا کەی هەر چاوەڕوانی تۆ بکەم، دەردی دڵ بۆ وێنەکانی تۆ بکەم، لێم گەڕێن با سەیری جوانی تۆ بکەم، سەختە بیر لە دابڕانی تۆ بکەم، سەختە بیر لە دابڕانی تۆ بکەم. دەست خۆش کاک عەلی گیان هەر بژیت. دەستی ئێوەش خۆش. دەستی مامۆستایانیش خۆش بەو عەسفە جوانە. کاک ئەحمەد وتی وەڵا ئافەرین. وتی وەڵا ئافەرین. تۆش وتت لای ئێمە ئافەرینە لەوان عافەریمە. ئێوە هەر وا ئەڵێن نا؟ فەرقی نییە هەڵبەت هەموو لەهجە و زمان و نەتەوە و چوزانم هەرکەس بە ستایلی خۆی. ستایلی خۆی زمانی خۆی شێوەزاری خۆی جوانە جوانی کەرکوکیش. ئەلێن ئافەرین. ئافەرینە. ئافەرین سەنا. بە تورکی ئەلێن. تاوە ڕێک وەک کوردێکی ئێمەیە. ئاخر نا جوانی کەرکوک لەوەیە کە تێکەڵاوە زمانەکان. ئافەرین. تۆش تێکەڵت کردووە جارەو شتێکیان ئەڵێی. تورکی و کوردی و تورکمانی. فەرقی نییە. کاک عەلی ئێمە پرسیارێکمان لا دروست بوو لە کاتی گۆرانیەکەیا. بە ڕیتمی گۆرانیەکە بوایە بە میوزیک بوایە ئەبوو چەپڵە لێ بەین. باش. بە تێکستەکە تێکستەکە باسی دابڕان و دووری و بابەتەکە زۆر حەزین بوو. پەیمان خان با شتێکت پێ بڵێم من لە شوێنی تریشا باسم کردووە. سە بۆ منە ستایلەکەی کاک ئەحمەد لەگە ستایلەکەی منە تۆزێکی فەرقە بۆ منە من حەزم بە بەندی سەردەمی نییە. یان بە شعری سەردەمی نیە حەزەکەم بۆ منە شعرێک ئەگەر بەدەنگ منیش خۆش نەبێت بۆ منە ئەگەر دە ساڵی کە گوێ لێت گرتەوە بزانی ئەمە شعرە یعنی جوانە بمێنێتەوە حەزم بە شتی زۆر گشت نییە حەزم دایمەن بە بۆ ناخۆ شەرت نییە و گۆرانی کە منەی ڵێم باز لە خۆم بکات یان بۆ منە لە گۆرانەکە ئەڵێ هەتا کەی هەر چاوەڕوانی تۆ بکەم. شەرت نییە من چاوەڕوانی کەسێک بم، ڕەنگە کەسێک چاوەڕوانی خۆشەویستیش نا، ڕەنگە چاوەڕوانی برایەکی بێت یان دروستە دروستە گوێ لەم باوکی گۆرانی بێت. تۆ گرێ خۆی لە بەڵێ بەڵێ تێکستەکە ئەبینێتەوە بەڵێ ئینجا من پێش تێکست و هەموو شتە شتێک نووسی خۆت یان تێکستە بەڵێ خۆت نووسیوتە؟ بەڵێ ئە، شتە نووسم ئە، هاوکار و شتیشم هەیە بۆ مەنووسن ئە، دوو برای ئازیزم ئە، وەڵا زۆرن ئە، لێرەوە تاکو ئە، ڕۆژهەڵاتی سەربەرز چاویان ماچەکەم خۆشەویستن ئە، ئیتر ئەیگونجێنین بەس من زیاتر وەک وتم ئینسان هەر ئیشێک بکات پێش سەرەتا باز لە دەردی مەسەلەن کۆمەڵگاکەی بکات خەڵک ئینجا خۆی دروستە دروستە کاک ئەحمەد تۆ هیچە نووسی دەستی نووسینت هەیە ئەو گۆرانیانی کە ئێڵی تێکستەکان لە کوێوە وەرئەگری یار فۆلکلۆر ئەڵێیتەوە؟ هەر خۆم کە گەعدەکە تەواو نابێ ڕۆژێ گەعدە دوانزە تەواو بێ یانزە و نیو زوو دەست پێکەن باشە ئەگەڕێمەوە ماڵی چم نییە داشم. بۆ خۆم ئەنووسم. خۆت ئەنووسی. دەست خۆش هەر بژی جوانە یان ئەوە باشە بۆ هونەرمەند کە خۆی بتوانێ تێکست بۆ خۆی بنووسێ پێش ئەوی پێویستی بە یەکێکی تر هەبێت. من بڕگەیەکم هەیە جارێ لای کاک ئەحمەد جارێک لای تۆ. ناوی هەندێک گۆرانی بێژم لایە. ناوی گۆرانی بێژەکە ئەڵێم ئێوە یەکی کۆپلەیەکم بۆ بڵێن نەک یەکی کۆپلێک لە گۆرانەکەی لە گۆرانەکەی بەڵێ هەندێک هونەرمەند بۆ کاک ئەحمەد بەجیا و بۆ تۆش بەجیا جا لە کامتانەوە دەست پێ بکەم خۆتان ڕێککەون. با من بێت. تۆ باش یەکەم ناو هونەرمەندی خوالێ خۆشبوو ئەردەڵان بەکر. زۆر باش یانی کۆپلێک. کۆپلەیەک لە یەکێک لەو گۆرانیانەی کە دڵخوازی تۆیە. ئیتر کێ دەست لەم لێم بکا زام و یەشم ساکیم بکا دووری وڵات و ڕەفیقانم ئای بێزار و شێتم ئەکا دێمەوە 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 دێمەوە. دەست خۆش. پێشکەشتان بێت. دووەم ناو هونەرمەندی خۆشەویست بەرزان قەرەنجیری. مامۆستا بەرزان قەرەنجیری. کۆپلەیەک لە یەکێک لە گۆرانیەکانی ئەو. هاوڕێی تەنیایی شەوانم، هاوڕێی تەنیایی شەوانم، چی بوو ئەم کۆچە ناکاوە، ئەمشەو دووریت برینێکە لە ناخمدا وروژاوە. ئۆی ئۆی بریندارم ئۆی ئۆی دڵ بازارم. دەست خۆش هەر بژی. کۆتا ناو هونەرمەندی گەورەی کورد ناسری ڕەزازی. مامۆستا ناسر سڵاو ڕێزم هەیە بۆی چاوەکانی ماچەکەم. فەرموو. زۆر باش. ئێوارەیا و بەراو غوربەت سەفەر لە بارم باوانم سۆمای هەمیشە نازداری پڕ لە ناسۆری چاوانم ئاخ شەوە شەوە ئای کاشاوە چاوی دونیا گشت لە خەوە هەر من نەبێ بیر و هۆشم تێکەڵاهو ناڵێیەوە ناڵێیەوە. ئەی بژی دەنگ خۆش کاک ئەحمەد کۆمێنت هەیە لەسەری دوای کۆمێنتی ئەویش لەسەر گۆرانیەکانی تۆ وەرەگرم. وەڵایی دەست خۆش بێت. زۆر سپاس. دەست خۆش سپاس. جا با بێمە لای تۆ هەندێ ناوم بۆ تۆش ئامادە کردووە هەڵبەت ئەو ناوانەی کە هەڵم بژاردووە لە تایپ و ستایلی ئێوە نزیکن. هونەرمەند مشکۆ ئەمەوێ کۆپلەیەک لە یەکێک لە گۆرانیەکانی ئەو. گۆرانیە پارچەیە مەقامە لێم. تۆ کامیان دڵخوازی تۆیە ئەوە؟ بەڵێ. لە پاش مەرگم لە پاش مەرگم لە پاش مەرگم ئای ئای ئای. چ فایدەیە بێ سەر قەبرم لە بۆ شیوەن هەتا ماوە نەفەس بفەرمام چۆنە بێ ماڵم بفەرما چۆنە بێ حاڵم سەدجار بناڵم. دەست خۆش دەنگ خۆش هەر بژیت با بێنی ناوی دووەم کە ئامادەم کردووە هونەرمەندی کۆچکردوو هابە. سەد ڕەحمەتی لێ بێ عەینەن پارچەیە مەقام. مەقام هەر فەرموو. Mesirim ölümdi, mesirim ölümdi. Mesirim ölümdi, neden korkum ölümden? Çalışıram hür milletim için, ne gelirse elimden. Çalışıram hür milletim için, ne gelirse elimden. هەر بژیت دەنگ خۆش کۆتا ناو جەلال سەعید. جەلال سەعید ئەمە با گۆرانیە بێ پێشکەشە بۆ ئێوە. فەرموو. ئەمشەو وەزعم نارێکە دڵم مەستی یەک پێکە نەشیلەی لێوەکانت هێدی هێدی بۆم تێکە ئەمشەو بارم ناڕێکە دڵم مەستی یەک پێکە نەشیلەی لێوەکانت هێدی هێدی بۆم تێکە. خودا خودا ڕەحمێ بکە بە حاڵم جا خودا خودا هەتاکو کەی بناڵم خودا خودا ڕەحمێ بکە بە حاڵم جا خودا خودا هەتاکو کەی بناڵم. هەر بژیت دەست خۆش کاک ئەحمەد. دەنگ خۆش بەخێر بیت. کاک عەلی comment ت چیە لەسەر گۆرانەکانی؟ من هەموو جا پێی ئەڵێم ئەڵێم comment ێکم هەیە لەسەر ئەحمەد ئەڵێم ئەگەر گۆرانی یۆنانیش بڵێ یۆنانی هەتا زمانەکە زۆر جیایە وایە ئەحمەد قوربانی سوپاس مەمنونم. هەر بە هەر شێوازێک گۆرانی بڵێ حەقە داتە گۆرانی. ئێوە هاوڕێن لە دەرەوە بەیەکەوە بەدەر لەوەی هونەرمەندیشن هەردووکتان لە یەک شاریش هەڵبەت. برای منە و برای ئازیزە زۆر زۆر سوپاس. کەسێکی شیرین و مەحبوب ئەحمەد خوا لێکتان نەکا خوا لێکتان نەکا بەرهەمی هاوبەشیشتان هەیە پێکەوە پێم وابێت بەدەر لە پرۆگرامی من. بەدەر لە دانیشتن و شتیش زۆر جار مەسەلەن گۆرانیەکی کوردی هەیە مەسەلەن ئەحمەد هەستەکە کە مەسەلەن لە منە گونجێ لە سناپ یان لە واتساپ بۆ مە نێرێڵێ عەلی ئیشی لەسەر بکە بیڵەوە یان هەنێ جار من هەنێ گۆرانیەک هێتە پێشم کە کوردیە موزیکەکە یان تورکی یان تورکمانی یان عەرەبی هەر کامە فەرق ناکە بۆیە نێرە مەڵم کاک ئەحمەد هەوڵدا ئەمە بکەیتە تورکمانی زۆر خۆشە. جوانە جوانە ئەو هاوکاریە هەبێت لە بینە هەندێ جار بەغالت لە بینی هاوڕێتیەوە ئەکات حەز نەکەی حەز بە سەرکەوتنی بەرامبەر نەکەی. ئەحمەدم خۆ لە خۆم لە خۆم زۆر پێ باشترە. قوربانی. خوا لێکتان نەکا هەڵبەت. دڵ قوربانی مەمنونم. هەموو کەسم لە خۆم پێ باشترە نەک کاک ئەحمەد. حەیاتەکەمی. هەموو کەسم لە خۆم پێ باشترە. دروستە هەر بژیت هەر بژیت. ئەمەوێ هەر لە شوێنی خۆتەوە دوو کۆپلەی گۆرانی جوانم پێشکەش کەی گۆرانی تایبەت خۆت. ئای بەسەر سەر و بەسەر چاو. فەرموو. ئارێ کردووتە عادەت وەڵا دەرکەت دانیشتن ئارێ کردووتە عادەت وەڵا دەرکەت دانیشتن توخوا چاوان مەگێڕە یارێ بۆ عاشق کوشتن وەڵا بۆ جاحێڵ کوشتن. وار وار وەر وەرە وار وار سەبرا دلە چاویا ڕەجەب ڕۆ پڕە وار وار وەر وەرە وار وار سەبرا دلە چاویا ڕەجەب ڕۆ پڕە. ئای چاوی ئەو گوڵەی چەند جوانە بۆی بوومە بە دیوانە چاوی ئەو گوڵەی چەند جوانە بۆی بوومە بە دیوانە لەو خاڵت نالم لێوان کامەیان ماسکەم گیانە کامەیان ماسکەم گیانە. وار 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 وەرە وار وار سەبرادنە چاویا ڕەژە بڕۆ پڕە. دەنگ خۆش هەر بژیت کاک عەلی گیان زۆر جوانە وت ئەمە گۆرانی خۆت بوو ئەم text ەی کێ بوو فولکلۆرە ئاماژەیەکی پێ بکەی؟ فۆلکلۆرە فۆلکلۆر زۆر ئەڵێیتەوە تۆ پێم وابێ بە قورئان. هەستیشم کرد لە ناخی دڵتەوە وتت هەڵقوڵاوی ناخی دڵی خۆتە. جاری وایە هەستەکەی گۆرانیەک لە خۆتەوە نزیک بێت زیاتر ئیحساسی ئەوەت ئەبێت بەڵێ خۆی هەر شتێک گەر زۆر خۆتی تیا نەبینی سە بۆ نمونە تۆ ئەگەر خۆت لە پێشکەشکاریان نەبینی زۆر لێت نایە هەرچەنێ خۆت ئەوەگە بەس ماشەڵڵا سەلێم لێ هەن ئای زۆر ئەڵێ ماشەڵڵا وەسف ماشەڵڵا لە ئەزیزت ماشەڵڵا ماشەڵڵا خاتو پەیمان بوو لە سپاس مەمنون چاوە کەسێکی سەرکەوتوێ هەمیشە لە سەرکەوتن و لە لەو بای بەرزتر ببینین لەگەڵ جەنابیشت سپاست دەکەم. با بێمە لای کاک ئەحمەد. کاک ئەحمەد ئەمەوێت تۆش کۆتا single track ی خۆتمان پێشکەش بکەیت. هەر لە شوێنی خۆتەوە هەڵبەت کۆپلێ دوو کۆپلی گۆرانیمان پێشکەش بکە چاو خۆش بێ. Aman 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 nişan takanda bildim. Mənə baxanda bildim. Haq sözüm kimindir Başa qalxanda bildim. Yer gitti, yer gitti. Yer gitti hissetmedim. Yaşım axanda bildim. Ayrılık çok zahmet. Kalbim çaxanda bildim. Ayrılık çok zahmet. Kalbim çaxanda bildim. Geçmişim silim istemem bilim. Aşıkam sana sevgilim. Ali tutum derdim unutum. Sen odan geçsin erilim. Geçmişim silim istemem bilim. Aşıkam sana sevgilim. Ali tutum derdim unutum. Sen odan geçsin erilim. Bakmam azıya, uymam kazıya. Sen sen benim son nefesim. Kabin kesim, yevlime basım Bir ömür mutlu olalım. Bakmam azıya, uymam kazıya. Sen sen benim son nefesim. Kabin kesim, yevlime basım Bir ömür mutlu olalım. هەر بژیت دەنگ خۆش گۆرانیەکی زۆر جوان بوو ئەمە یەکێکە لە گۆرانیەکانی خۆت تایبەتە بە خۆت. بەڵێ ئی خۆمە میلۆدیەکەی خۆمە تێکسەکەی عاید جنێد پردێیە لێرەوە سڵاو و ڕێزم هەیە بۆی. بەڵێ بەڵێ لەبەرەی کاک ئەحمەد زمانی تێکەڵاوە کوردی و عارەبی و تورکمانی هەمووی تێکەڵەکە مەبەستەکەی وەی کە تێکستەکەی ئەو بەڕێزە بۆی نووسیوە باشە وردە وردە بەرەو کۆتایی یەچین کۆتایی پڕۆگرام. من ئەمەوێ قسەی ئەخیرت لێ وەربگرم پەیامت چییە و جەژنە لە جەژنە مژدەی چی ئەدەی بە هەوادارانت گۆگرەکانت بەرهەمی تازەت دەبێ؟ یەکەم جا دەستخۆشی لە ئێوە ئەکەم لە کەناڵی کەرکوک تیڤی ئەکەم ئێمەتان داوەت کرد بۆم پڕۆگرامە جەژنی قوربانشان پیرۆز بێ زۆر سپاس. دووبارە بەخێرهاتی من خۆشحاڵ بووم زۆر دڵخۆش بووم کە پڕۆگرام لەگەڵ جەنابت کرد ئومێد دەکەم بینەرانیش پڕۆگرامەکەیان بەدڵ بووبێت و گۆرانیەکانیشت دڵنیام زۆر جوان بوون کە پێشکەشت کرد و گۆرانیەکی تریشمان ماوە جارێ جێمان مەهێڵن یەمەوە لای تۆ کاک عەلی گیان خەیاڵت ڕۆشتووە بیر لە چی ئەکەیتەوە بەدڵ گوێ لەو ڕائەگری وانە بۆیە سەیری ناکەی ئەها چۆن بۆتان نەخۆشە هەر وڵێ خراپە باشە کار و بەرهەمی تازە چی دەبێت لە ئایندەیا؟ بە نیاز نیت هەنگاو بنێی بۆ ستایڵێکی جیاوازتر؟ نەوەڵا هەر ئەم ستایلە. بۆ یەکسەر بڕیارە دەی؟ ئەخر ئەزانی بۆ؟ من بەم ستایلە مورتاحم. من هەنێ گۆرانی نازانم ئازانم بیڵێم بەس نازانم بۆ هەستەکەم لەگەڵ من ناگونجێ. جوانە یانی تۆ بزانی شتێک لەگەڵ تۆیان ناگونجێ خۆتی پێ هەڵنەواسی. من هەموو جار بۆ نمونە برادەر و شت گۆرانێکم بۆ نێرن ئەڵێن بۆ ئەمە ناڵێی؟ ئەڵێم کاکە خۆش نییە تۆ شتێک بڵێی کە حەقی نەدەیتێ بۆ نمونە حەزت بەم ستایلە هونەری خۆتە؟ زۆر. ئەی هیچی پێ بەخشیت؟ بە قورئان مەبەستت هونەرەکەیە؟ بە قورئان من هەموو جار ئەڵێم وەک ئەوە واین کرێکارەکان هەموو خانوویان بۆ هەموو کەس دروست کرد خۆیان بێ خانوون خۆیان بێ خانوون. ینی ئێمەش زۆر شتمان کرد زۆر شتمان بەڕێ بەس باشە سپاس بۆ خوا. سپاس بۆ خوا. سپاس بۆ. با هەر ئاوا بڵێین ناکرێ وان نییە دەردە دڵیش بکەینە دڵی بینەریشەوە با ئەوەی هەیە هەر لە دڵی خۆمان بێ دڵخۆشی بۆ ئەوان جێ بێڵین. بەڵێ. هەڵبین بە پڕۆگرام بە گۆرانی بەو کارانی کە هەمانە هەڵبەت وزەی با بڵێین ئینێرجی ببەخشینەوە وزەی باش ببەخشینەوە. بەڵێ. ناخۆشیەکان هەڵەمژین و خۆشی ئەینەوە نا جەژنە. حەتمەن. قسەی کۆتایی پەیامت چیت هەیە بۆ گۆگرەکانت؟ وەڵا قسەی کۆتاییم ئەوەیە خوای گەورە خێر و خۆشی بکاتە ماڵی هەموو گوێگر و بەڕێزانە و هەموو دنیانی هەموو جیهان هەمیشە لە جەژن و خۆشی بن دەستخۆشی لە جەنابتەکەم هیوادارم لە هەمیشە ئاوا لە بەرزی و لە پلەی بەرزتر بتان بینم جەنابت و ستافی کەناڵی کەرکک کەناڵەکەی خۆم. هەڵبەت ئەم کەناڵە دەرگای واڵایە بۆ هەر یەکێک لەو هونەرمەند و لەو کەسایەتیانەی کە پڕۆگرام دەکەن، کە گۆرانی دەڵێن، لە هەر بوارێکی دیکەیا بێ، ئەم کەناڵە سەکۆیەک دەبێ بۆ خزمەتکردن و دەرکەوتنی ئێوەی گەنج. و هەڵبەت هەموو کات دەرگا بۆ ئێوەش واڵایە. من زۆر دڵخۆش بووم کە ئەم پڕۆگرامم لەگەڵ جەنابتانا کرد. ئێمەش زیاتر ئێمە گەورە بووین. سوپاستان ئەکەم، ئێوە خۆتان گەورەن. دوێتێکمان هەیە، بە دوێتێکی ئێوە کۆتایی پێ دێنم، بەڵام من ماڵئاوای خۆم ئەکەم. زۆر چاک. ئەم پڕۆگرامە تایبەتەم پێشکەش کردن هەڵبەت بە هاوکاری هاوکارانم یەک ستافی ماندوونەناس لە پشتی کامێرەوە هەن کە ئێوە نایانبینن ئەم پڕۆگرامە بە ئەرک و ماندووبوونی ئەوان هاتۆتە بەرهەم ئەوەی کە دەبینرێت تەنها منم ئێمە هەمیشە هەوڵدەدەین پڕۆگرامی جوان پڕۆگرامی تایبەت بە ئێوە پێشکەش کەین ئەگەر بۆ سەعاتێکیش بێ بینە ماڵەکانتان ببینە هۆکاری دڵخۆشی ئێوە. دووبارە جەژنتان پیرۆز بێت هەموو ڕۆژێکتان هەر جەژن و خۆشی بێت ماڵ و دڵەکانتان هەمیشە ئاوەدان بێت لە پڕۆگرامی دیکە یینەوە خزمەتتان بمێنن بەخێر بەڵام بەم دوێتە کۆتایی بە پڕۆگرامەیەنین. تکایە و نامەی بۆت ئەنێرم بیکەوە ئەو شعرەی بۆ دەنووسم تکایە بیخوێنەوە یانە جارێک لە جاران زەنگێکم بۆ لێدەوە بڕیار وابوو من و تۆ تا سەر بژین پێکەوە بڕیار وابوو من و تۆ تا سەر بژین پێکەوە دەی نابێ عەزیزم نابێ دڵداری ئاوا نابێ نابێ عەزیزم نابێ دڵداری ئاوا نابێ نابێ نازدارم نابێ دڵداری ئاوا نابێ نابێ نازدارم نابێ دڵداری ئاوا نابێ. نازدارم بۆ چیاوە خۆت لە من گرانەکەی هەر ڕۆژێ تۆ بە دەردێک ئازارم زیادەکەی ئاخر تۆ نازانی ڕۆژەک تۆ بەم پێکەی ئاخر تۆ نازانی ڕۆژەک تۆ بەم پێکەی دەڕۆم و نایەمەوە تەرکی عشقم پێکەی دەڕۆم و نایەمەوە تەرکی عشقم پێکەی نابێ عەزیزم نابێ دڵداری ئاوا نابێ نابێ عەزیزم نابێ دڵداری ئاوا نابێ نابێ نازدارم نابێ دڵداری ئاوا نابێ نابێ نازدارم نابێ دڵداری ئاوا نابێ. اللە. ڕاڵڵا لەم زوڵفە خاوە ماشەڵا لەم باڵایە قەدی دوو مەتر ئەبێ ئەڵێی داری ئاڵایە بە غرور و لە خۆبایی ئەڵێی کچە پاشایە سەیرەکە و پێکەنێ لێم ناکا مەرحەبایە سەیرەکە و پێکەنێ لێم ناکا مەرحەبایە دەی نابێ عەزیزم نابێ دڵداری ئاوا نابێ نابێ عەزیزم نابێ دڵداری ئاوا نابێ نابێ نازدارم نابێ دڵداری ئاوا نابێ نابێ نازدارم نابێ دڵداری ئاوا نابێ. ئەی بژی.